خاڵە گیان، ئەم کاتەت باش. خوای لێ ڕازی بێ یاخوا. خوای من. چەند ساڵە ئەمی شاری؟ وەڵا دەوری دە 12 ساڵە یکەم. 12 ساڵە. تەمەنت چەنە خاڵە؟ تەمەنم 100 ساڵە. 100 ئایسە 100 ساڵە. بەس سارا بێ زەمانی دانیشتوو. مەلیک ئەسکەر بووم. لەو ساڵەوە هەر ڕیاضەیەکەم. هەر ڕیاضەیەکم 70 ساڵ هەر ڕیاضەیەکەم. وز بە. جگەرە شتی وا ناخۆی؟ خوا نەکا. جگەرە ناخۆی؟ خوا نەکا. بەڕاکردن ئەتموویەم و هەر ئیتر ئەتوانم بچم بۆ ئەزموون. چەند ساڵە خەریکی پیشەی بەخوا دەوری دە 12 ساڵە خەریکیان. ڕۆژانە چەندێک قازانجت ڕۆژانە لێ؟ وەڵاهی ڕۆژی وا هەیە زەرەرەکەم و ڕۆژی وای هەیە قازانجەکەم و ئیتر بەس دکتەری وتوویە هەتا بگەڕێی باشە بکەوی لە ماڵ و ئەمریت بەس بگەڕێت ئەم شتەکەم ئەمە وام لە ناو خەڵکا ئیتر زۆر باشم ئەم عالەمە سەبەت و شتەکەین لەگەل خەڵکا و خۆیان لێ ڕازی بێ ئەمان زۆر حرمەتم لێ ئەگرن. خێزانت هەیە؟ خێزانم هەیە. خێزانەکەشت ماوە؟ خێزانەکەم گیانم بە خێزانەکەم بەو خێزانمە ماوم. خاڵە گیان، ئەی خانەنشینیت بۆ بڕاوەتەوە؟ نا، حەچم ناوێ ئیلا کەرەمی خۆیان نەبی، تەنیا ئەڵام نواسیتەمێ. خوا ڕقی هەموو مسلمانێرە. ئای بەخوا ئالێرا بووم گوێگرێ لە هین ئیلا لە زەمانی مەلیک فەیسەڵە کە ئەسکەر بووم پرسیم لە جوولەکەیەک، وتم مسلمان بێ، وەڵا جوولەکە هەڵبەتی لیام ئاوا لێم بلاوتی کوردی حیز و دز، ئێوە بەیانی هەڵەسن دەخەوە دوو درۆ دەکەن، ئەڵێن هەڵتەسە بەخوا نیوەڕۆیە. جوولەکەکە پێی وتم بەخوا ئاوام کرد لێیە مامەیەکم لەگەلا بوو، مامەیەک نەیەوتی نە ڕۆڵە ڕاز دەکات، بەخوا ڕاز دەکات، بەخوا جا لە حەیاتیان درۆیان نەیەکرد ئەو جوولەکانە. بەخوا مەسیحی نەبێ، سەرشەقام و مەڵکەنی نەبێ، ئەوانە تۆ ئەیبینی هەمی حەشتێکی تیانە بوو، ئامنە جیات. خەڵکی شاری سلێمانی؟ نا، خەڵکی شلێرم، بەس قەیم باکێمە خەڵکی شاری سلێمانی بۆ کە لە گرانیان ڕۆیشتم بۆ شلێر. وەڵا چوار پێنج یەکمەیە. بەخوا کێکم ماوە. ئەرە وەڵا یەک کوڕیشم هەیە، کوڕەکەم پێش شەش کوڕی پێش چەند مناڵی هەیە. کوڕە دەمێکێ نازانم تێدەکەکە نازانم بە هەتاوەکو نیشانەیە شەرم زانی چوزانم ئەم مانگە 100 ساڵ مانگە دوانزەیە، دە مانگی 12 100 ساڵی تەواو. ئەرە وەڵا کەم و زیان نە زیایی نەبێ کەمی نییە. بەخوا سپاس بۆ خودای گەورە کەم سپاس، بەس ڕیاضە دەکەم ئێوارە و بەیانی ڕیاضە دەکەم. ئا لێرە بەڕاکردن ئەغڵەبی ڕۆژە ڕۆمەوە تا مزگەوتی گەورە لەوەی سەرەوژوور ڕاکەم. خەڵکەکە بازێکیان لانە لەم کە ڕاکەم خۆم بۆ ناگیرێتەوە لێم لادەن. هەر لێرە هەتا ئەمتوانی عەرەبانەم لێ خوێ تر ناتوانم ئەمە ئەکەم، ئەمە تر یا شارەوانی یارمەتیمە خۆیان لێ ڕازی بوو. وەڵا بەیانی زوو یەم بۆ ئێرە، بەیان نا ڕۆژان نە تر هین دەوری سەعات 8 یەم بۆ ئێرە. ئەرێ وەڵا هەتا بانگی شەوان ناڕۆم، بانگی شەوان کی تاریکی کرد تۆزێ چاوم تەواو نییە. بەخوا بە کەمیەی کەم. ئەرێ باشە، هەر وەڵا مناڵەکان وردن، وان لە مەکتەبە چوارن، شکوان لە مەکتەبە سیاچارێکمان لە مەکتەبە، هی کوڕێکمان یەک ژن، یەک ژنم هانیوە. ژنەکەم 20 ساڵ مناڵ، ئاخر زەمانی زوو ئەیانوت باوکمانیان هەتا مۆغ ڕەش نەکا، مۆغ ڕەش نەکا ژن نایەنین بۆ ژنە کورە. هەتا ئاوا بووم ئەمجا ژنم هانی. بێ قەزاری زمانی مەلیک فەیسەڵ هاتمەوە و ئەسکەریم کرد و گەورە بووم، ئەمجا هاتمەوە ژنم هانی. ئێستا ژنەکەم بەخوا ئەمەنە جوان، ئەمرا ژنی ئاوا لەم تا چاو هەر ها عەیبی تیا نییە. سپاس بۆ خودای گیانم بەوەتە ئەو ژنمە نەبوو ئێستا مردم. سەد کەردە دەڵێم یا ڕەبی خۆم بەلەو ژنمە بمرم. ژنەکەم زۆر ڕێژ لێ کرد. زۆر یارمەتیمان. ئەرە وەڵا. ئەرەوەڵا زۆر هاوکاریەکەین. بەڵێ شتی لێ کڕین. جارێ یەن لێرەوە شتی لێ کڕین، لەبەرەوەی کەەوە فەقیرە ئێمە توانین شتی لێ بکڕین، لەبەرەوەی گوناحە بۆ گوناح لەبەرەوە. اینجا خۆشی ئەڵێ کەوا فەقیرم و ئەوە ساڵ عەمرم هەیە و چەند ساڵە لێرە ئیشەکەم، ئێمەش یارمەتیین بە جۆرێ خۆمان شتی لێ کڕین، یەن لێرەوە شتی لێ کڕین. ئارەوەڵا هەموو تەنانەت ئەچێ بۆ نوێژ، نوێژەکات ئێڵێ بە ئێمە ئەڵێ ئاگات لە شتەکان بێ، شتەکانی بۆ فرۆشی. یارمەتیمان بەخوا شارەوانیەکان یارمەتیمان خۆیان لێ ڕازی بێ. ئەرە وەڵا یارمەتیمان. معاش و شتیشی نییە، فەقیرە هەر ئەو بەوەژی، ئیتر هەموو هینێکی هەرەوەیە. ئەو نازانم وابزانم خەڵکی شلێر و ناوخوانیشە خەڵکی شلێر و ناوخوانیشە تر ڕێک و پێکە لەم مەنتقەیە هەموومان یارمەتین بەم. ڕۆژێ لێرە نەبێ بێ تاقەتین بۆی. ئەرە بەخوا قسەی خۆشەکا قسەکانی زۆر خۆشە ئەمجا ڕیازەش ئەکا لەم سەر ڕاکا بۆ سەر دووبارە یەتەوە. ماشاءاللە قوتی گەنجێکی هەیە. ئیتر نایکەم بەیانیانەی کەم ئارەوەڵا ئێوارە ئاچە لەگەڵ تو ئەتوانم ڕاکەم بۆ ئەزمون لەوە چۆن دەتوانن ڕاکردن ما یاخوا خواتان لە ڕازی خوا لە هەموو کەس ڕازی بێ. ئەو چ قەنەتە؟ خوا بارانی خۆشم بێ. ئەچی بۆ نوێژ؟ ئەرێ وەڵاش نوێژەکەم ئەکەم وتی ئەمان نوێژەکە. لە چ مزگەوتێ نوێژەکەی؟ چ مزگەوتێ؟ ئالەو مزگەوتی درگا. ئەمانی تر یارمەتی تر ئەمان یاخمەتی کەنە بە کەنەی ئەمان بۆ مەفرۆشن گوێ ناوە ئاسە بڕۆم بۆ ماڵێک تر ئەمان بۆ مەفرۆشن. با یەک تۆز دانیشت. ئاسیا بە 5000. تۆ زۆران بابا و سێبەرون لە چ بژی بە قوربان. باشە بێکەوە بێ. بڕۆ. خاڵە گیان چۆنیت؟ خاڵە گیان چۆن؟ فەرموو. چۆنی بە قوربان؟ سەلامەت. تەمەنت چەنە؟ ها؟ تەمەنت چەنە؟ ها تەمەن 39ە. 39 ساڵە؟ بەڵێ. بڵێ مالی 39ە. مالی 39 بەڵێ. ئا مالی 39. ڕێکی کەرۆ. چەند ساڵە ئیشەکەی خاڵە گیان؟ ها؟ چەند ساڵە ئیشەکەی؟ وەڵا لە حەیاتمە هەتا ئێستا هەر ئیشم کردووە. ئا ئیشی دەستگێڕیەکەی ئێستا؟ ئارە وەڵا. ئیشە و کاتا ناگەی خۆش. ئارە وەڵا. باش خاڵە گیان. ئەی خانەنشینی و نییە هیچ شتێک؟ خانەنشینم هەیە بەڵام دەری نابێ کرێچیم. ئارە وەڵا. چەند سەر خێزانن؟ وەڵا چوار سەر خێزان لە پێنج سەر خێزان یەکیان هەر یەکێکمان ساغا ئیکە هەموو بە ئەوە کرد. بەڵێ. ئەی تۆ بڵین لە شوێنێکا ڕاناوەستی ئەمیشە دەستگێڕە بڵین ئەسوڵێ هەر دەستگێڕە خڵێمەوە بۆ نەبێ فایدەی نییە. لاک نابیت؟ نا لە خوا بەزیادە. لاک نابیت. شکر بۆ خوای گەورە. ئەی هیچ شوێنێک نییە مەسەن بچیت تۆ؟ شتی قورس نایەرم دانێم بەلەدیە ناڵم ئەوەش ئەمە باشە نە بەلەدیە قساکە و نە منیش تووشی بەزمە بوو. شارەوانی قسە ناکات. ئارە وەڵا. بەڵام لەسەر کاری قورسکەی قساکات نایڵم. بەڵێ گەر شتێکی ئاوا دانێم ئەڵێ هەڵیگرە لای بەر. ئێمەش پێم ناخۆشە هەم هەڵیگرم لەوێ دانێم. بۆچی وا ناکێڵن؟ بۆچی نایڵن ئیشی قورس؟ وەڵاهی لەوە ئەوە شارەوانی خۆی ئەزانێ ئەڵێ با ڕێ خەڵک نەگرێ و بەدەستی خەڵک نەگرێ و ئەوەیە هیچی کە نییە. یان لەوانەیە بۆ ئەوە بێ کە تەمەنی خۆتان دواتر یەک تۆز چیتە دواتر مامە گیان. ئا ئاوەرام لە با ئەو بێتە خوارەوە. با بێتە خوارەوە خاڵە. یان بۆ ئەوەیە مەسەلەن لەبەری کە عەکسی گەرۆ کارێکیان وەرە. بەڵێ. بۆ سەر چۆ دواتر مامە گیان وەرە ئەم لاوە. لەبەر خۆرەکە؟ لەبەر خۆرەکەی لە پشتەوەی کاکە. ئێ. لەبەر لەوانەیە لەبەر تەمەنتان بێت مەسەلەن زیاتر وەرە بەلای منە تۆ. تەمەنی ئێوە بڵێن نەگونجاوە بۆ ئیشکردن ئیشێکی قورس بکەنەوە لەبەرەوە بێت. ئیشی قورسم بۆ ناکرێ ئیشی جۆرە ئیشێکە ئیش. حتا هی خۆی وێستا بێ نایە بێ. ڕۆژانە چەند سەعات ئیش دەکەیت؟ من وەڵا ڕۆژانە تا تاقەتم بێ ئیش دەکەم ئیشەکەم ئەوەیە ئەوەیە ئیشەکە. نەوەڵا قازانجەکەی کاتی 25 125 تیایە 225 کاتی ڕبعێکی تیایە. ڕۆژ چەند کاتە فرۆشی نازانی؟ وەڵا دەوری سی چل ئاوا سی سی ئەفرۆشن ڕۆژێ وایە باشە ڕۆژ وایە خراپە ئاوا. باش خاڵە گیان خوایە سپاس خوا بیست. زۆر سپاس. حەزەکەین قسە لەگەڵا بکەین وان مقابلە. نازانم بە قوربان. پورێ گیان چاشی بە قوربان چەند ساڵە میشاکەی؟ کوا من هیچ ئیش ناکەم وەڵا ئەوە لێرە دانیشتوینە وەڵا بە قوربان وەڵا ئەوە دەڕۆم بۆ مزگەوت. گیان نازانم قسەی کەم برا. چوزانم 20 ساڵە 30 ساڵە ئیش دەکەم. تەمەنم 54ە. بەڵێ 54 54 54 ساڵ. ئا ئا. ئێستا هاتووم سەعات چەندە یەک. بەڵێ. چۆنی لاک ناکە برا وەڵا ئەوەندەی لاک بووم وا مردم. بەڵێ. کوڕە دەڕۆین بۆ کوێوانە ئەچین بۆ کێوی ئەچین بۆ ئێرانێ ئا گەڕین بۆ خۆمان هەتا شتێک پایە نە بەخوا بەس بۆ خۆم سێک سۆڵان بەخێوەکەم وەڵا چواری نە مێردم دەمێکە مردووە پ ساڵە مردووە ئەرەوەڵا سی ساڵی ژەوێ بۆ خۆمیشە نە ئەگە بەلەدێ بمان بە. تۆڵەکەیە فرۆشین گۆزروانە فرۆشین کەنگریە فرۆشین کاردویە فرۆشین ئەمانە فرۆشین هەمووی بە کۆڵی هێن. قسەکە قسە. تۆڵەکەی فرۆشین وەڵا هیچ قازانج ناکەم یان 3000 یان چوار یان پێنج تەواو ئەوەیە بەخوا ڕازە ڕۆم ئەو کاس بکەم نەبەخوا یاقلێکم ئەویش جیابۆتەوە ژنی ناوەڵا هیچ تەواو هیچی نییە تازەش نییە ناوە ئەرە وەڵا کوڕێکیان بووە دوێنێ جێژنێ کوڕیان بوو ئەرە وەڵا چوار ساڵەش نییە ناوە داواکاری چی بڵێم چی ها بڵێم چی ئادەی بڵێم کوڕ وەڵا کەس یارمەتیمان نادا بەس ئەگەر خوا یارمەتیمان بە هیچم نییە هیچ هیچم نییە نەوە ئەبە ئەوش چلۆی بە هەزارە چلۆی بە هەزارە دەمۆ دەی بۆ لای چیچکە بۆ لای کەعاس ئەو ئاوە ئێمەی دارەکە چەند دەبن ئەمانە لە تەمەنا بێت ئەوە گەنج ئەوە یەکێتی یان چۆنی ماشەڵڵا ئەو تۆ ناس من من نامناسێ وای چەند خاڵی گیان مال 78 56 54 گۆز فڕۆش ئەو لە خۆمانە لە یەکێتیە بەس تۆ حسابی هەتاو ڕووناکی بۆ بکە جا بۆ هەتا پشتی نەکەوێتە هەتاو ئاخر ئاوا وەرە قسەی بۆ بکە. خاڵە گیان کاتت باش. ئەو کاتە باش گیان. ئەم عەربانەی تۆیە؟ بەڵێ. ئیشی بێ کردوانە؟ بەڵێ. تۆ چەند ساڵی تەمەنت چەندە؟ مالی چەندە؟ مالی 46. 46. بەڵێ. تقریبا ئێستا 70 ساڵە. هەر لەو دەورەیە. بەڵێ. ڕۆژانە چەند ساعەت ئیش ئەکەی؟ وەڵڵاهی ڕۆژی وایە نیوەڕۆ ڕۆم، ڕۆژی وایە ناتوانم ئەوە. ئەمە ئیشی حەماڵیە بڵێین، ئیشێکی قورسەوانە، هیلاک نا، هیلاک ناکات؟ چۆن هیلاک ناکات؟ بەرە وەڵا هیلاکە بی. ئەی بۆ بژێوی ژیان مەسەلەن یارمەتی تیاد ئەم شتە هاوکاری دەکات؟ بەڵێ. ئەم شتە باشە بۆ بژێوی ژیان؟ ئەدای ناچاری هیچی. هیچ خانەنشینیە هیچ شوێنێک معاشێکە نیە؟ نا نا. شارەوانی ڕێگەو لێ ناگرێ بۆ ئەم شتە قورسە بۆ تەمەنی تۆ؟ بەرە وەڵا ڕێگا لێگرێ چۆن بەپێی توانای خۆت دەبێ ئیش کەی ژنا پەکت دەخا. لە توانای خۆتا ئیش بکەی نابێ. چەند سەر خێزانە؟ وەڵا شەش حەوت سەر خێزان. تۆ ئیتر کاسبکاری ماڵەکەی؟ بەڵێ. مناڵەکانت لە مەکتەبن یان؟ بەڵێ. لە مەکتەبن. بەڵێ. هیچیان تەخەروجیان نەکردووە لە مەکتەب هاوکاری تۆ یارمەتی تۆ بن؟ نە جارێ نەگەیشتوونەوە. نەگەیشتوونەوە. لە جامیعەن؟ بەڵێ. الحمدلله. سەر یاخوا. سا چین لە ئەوانیش باش خاڵ سپاس. ئەوە نا گەنجە ئەو پیاو پیرە ئەو پیاو پیرەمانەیە. لە کام قەیسەریە؟ عالەمە زوبا ئەمە فرۆشم لاوە لەگەڵ ماست و دانیشتم بۆ خۆم لێرە. ئەم شتانە کێ ئێنێ بۆت؟ وەڵای کڕم. ئەزام کێ ئێنێ خۆت ئێنی بۆ ئێرە دایانێنی؟ لە بازاڕ ڕای کڕمێنمەوە بۆ ئێرە. بە چی ئێنێ؟ بە عەڕەبانە. بە عەرەبانە ئێنێ. عەرەبانەکەی خۆتە یان؟ ناوەڵا ئاو کرێ وەکوو. ئەو برادەرە؟ ئا برادەرانە یەکیان لەگەڵم بۆ مێنێتم. چەند ساڵی خاڵی گیان تەمەنت چەنە؟ ها؟ مالیت چەنە؟ 31. 31 ساڵی. ئا مالی 1931. بەڵێ. یانی تەقریبا ئێستا 80 ساڵ زیاتر. بەڵێ. 80 ساڵ بەرەو ژوورترێکی. الحمدلله. توانای ئیشکردن ماوە؟ ها؟ توانای ئیشکردن ماوە؟ ئارە وەڵا ئێستا دڵم تەڕە. ئێستاش دڵت تەڕە؟ ئارە وەڵا سێ ژنیشم هێناوە. سێ ژن هێناوە. ئارە وەڵا. کەسێکیان بەخێوەکەی؟ وەڵا دوانیان تۆ خۆش. دوانیان من خۆش. چەند مناڵ هێناوە؟ بەرەی سێ ژنم هەیە. سێ ژن هێناوە. بەرەی سێ ژن مناڵ یانی. ئەم ژنانە چۆن هێناوە؟ وەڵا لە خارجن. دوسیانیان لە خارج نۆکانی کە لێرە. ئەزانم چۆن هێناوی یەکەم جارێک. وەڵا یەکەم مرد و دووهەمم هێنا ئەویش قەزا بەڵای تۆی برد ئا لەو خەستەخانە عەبدولڕەحمان ڕز بێناموسە عەمەلیاتی کرد مەقەسێکی لە سکیا بەجێشتبوو ئیتر وەختە پێمان زانی ڕای کرد چۆ بۆ میسر بنمان بۆ مەدینەی طب وتی ئەوە کێ ئەو ژنەی وا لێکردۆتم وەڵا لە خەست سلێمانی تێ دکتۆرەکە کێیە مڵای کابراکی میسری ڕای کردەوە ئیتر چارەسەری نەکرا کردی بە سەرەتان لێ کوشت. ژنێک کەمێ نایە لەو پێنج مناڵن وەڵا ئەو پێنج و ئەمش دوان ئەوانە خوان ژنێ هەناوە ڕۆشتون بەس ئەم ژنێک و ئەم ژنێ ئێستام و کچێکم خۆم ئیشیان بۆکم وەڵا گوێزە فرۆش و ماست و ئەوەیە ئای فرۆشم ئەیکەمەوە بە پارە و 6000 ماستیش بە 2000ە. وەڵا کار و ئیشی چی تەقاوتی مێ مانگی 220 هەزارە 26م لێ سەنن کارەبای حکومەتی هەرێم و مۆلیدەش 25 ئەمە 50 ئێوێ چی بمێنێتەوە ها نەوەڵا خانی خۆمە بەڵێ وەڵا ئیتر ڕۆژ وا هیچ سفتاح ناکەی ڕۆژ واشێ 20 30 دەزەکەی باش ئاوا ئیتر بە ڕۆژە وەڵا هیلاکم یعنی هیلاکەم تەبعەن پیاو کە تەمەنی بوو هیلاکیشە بێ ئیش بکە هیلاکە بێ ژنەکە ئیسراحەت بەشکم وەزعم باشە یعنی. محتاج نیم. لەخوا بەزیا بێت. چونکە لە عەسکەریا گەڕاوم هەر گەڕاوم 20 ساڵ عەسکەر بووم نایب زابتی جەیش بووم لە جەیشا بووم بەهۆی گەڕانەکەوە وجووم باشە ئێستاش بۆیە هەر ئیشەکەم بۆی بگەڕێم و بجوڵێم دانەنیشم ها پێشمەرگاتیم نەکرا بەس کوڕەکانم سیانیان پێشمەرگە چواران پێشمەرگە بوون یەکیان گیرا ئیعدام کرا سیانیشیان یەکیان ئێستا لێرە یەکیان لە فەرماندەیە زابتە دوانیشیان لە خاریج ها بەڵێ بەڵێ وەریەگرم. ئەوە بۆ پێکەنێ ها بۆ هیچ نییە دیارە لە ژوورەوە بۆ پێی پێکەنن ئەو لە لای ئەمەیشەکە برا چیشە؟ فەقیر نییە عەیبی نییە ئەزا نا بۆ ئێمە فەقیر نا بۆ ئیشکردن ئەوانە کە تەمەشێک تەمەنی ئەوەنەیە هیچ پێویستی پێوە نییە ئەو ئیشی بۆ واکە نا هیچ پێویستی پێوە نییە سێکسی لە خاریجە سێکسی لە خاریجە نا ئێمە بۆ تەسویرەکەین کە ئەوە نییە خەڵکێکە لە تەمەنی زۆرەوان و کە چەری ئیشەکات و بۆ نا بۆ فەقیر حاڵەتی ئەوانە بۆ نا. بەس بۆ ئیشەکە بەس بۆ ئیشەکە بەس بۆ کوڕەکانی نا بۆ خۆی بەخوا نا بۆ خۆی هەڵناگرێ فەقیر پێوە نییە. ئەی خۆ ئیش عەیب نییە وانیە؟ نا وەڵا ئیش عەیب نییە. خۆشی گاڵتەی بۆ ئاسەکەیە. چۆن؟ خۆشی گاڵتەی بۆ ئاسەکەیە. بەڕاستە؟ ژوورەوە. چی ئیشێکە گێزان؟ ئەوە نیە حەمارە حەماڵی پێ. حەماڵیەکەی؟ خاڵی سێنەر سەر پێ ئالیا بە پێوە مەمنونە بیت. ئەڵە سستەر بێ خاڵی گیان بۆمان تۆزێک. یاخە من قسە ناکەم. قسە ناکەی؟ نا. بۆ؟ ئیسیفایە چی دەستەکەن؟ ئیسفادەی چی دەستەکەن؟ قسە بکەی بۆی کە تۆ تەمەنێکە بردۆتە سەر چەند مالی چەندە تۆ؟ 43. 43. تەمەنێک کردۆتە سەر بۆی کە تا ئەم لەحزەیە ئیشەکەیت و بۆ خۆت. ئێوە. ئیسفادەی خۆتی تیایە تعبیرەکەی لە قسەکانی خۆت. بەڵێ. چەند ساڵە چەند ساڵە تۆ میشاکی ئیشی حەماڵی؟ 22 ساڵ. 22 ساڵە میشە حەماڵی. ئیشی حەماڵی قورسی کردووە مەسەن بی بە خۆ. قابیلە رە وەڵا ئێستا پیر بووم ئێستا ناتوانم. ئێستا ناتوانم. شارەوانیوانە ڕێگەتان لێگرن بۆ میشانە؟ بەخوا بۆ حەماڵی کەم دەنگ ناکەم. دەنگ ناکەم. ڕۆژانە چەندێک دەستەکە لێ؟ وەڵا خوای زانێ ڕۆژی وا. وەڵا شەش حەوت سەر خێزانە. تۆ کاسبکاری ماڵەکەی؟ تەبعەن ئەرێ وەڵا من کاسبکارم. ماڵتان لە کوێ ئێوە؟ مەجیبە. ڕۆژانە تر بە پێش لێرە دایانی؟ نا ئەیبەمەوە. ئەیبێتەوە. قورس نییە هەموو ڕۆژی تۆ ئەم عەرەبانەی بینی. جاخت چار هەیە؟ ناڵا چارە نییە بەسی تر. ئەرێ پیاو کە دەسەڵاتی نەبوو بە دۆستی دایکی ئەڵێ مامە. پیاو کە دەسەڵاتی نەبوو. بە دۆستی دایکی ئەڵێ مامە. تەمسیلێکی خۆشە. ئەڵێم تەمسیلێکی خۆشە ئەو پیاو. وەڵا من ئەڵێم ئەم پیاوانە کە بە تەمەنن کە بچن وەکو حکومەتی خۆمان وەکو هەرمی کوردستان جێگایکی بکەنەوە بۆ فەقیری ئەم پیاوان ناوی بنووسێت و کە معاشەکەی معاشێکیان بۆ دابین بکرێت باشترە نەگەڵ بۆ فەقیر و بە عەربانە و کە ڕۆژی کە ڕۆژی 10,000 یان 5,000 دەستەکەی بۆ مناڵەکانیشی ئێمە مەسرەف زۆر زۆر گرانە. تا ئێستا هیچیان بۆ معاشیان بۆ بڕانی بۆ تۆ؟ هیچ شتێکم نییە. یەک دینارێ نییە. ئەی کەس هەیە یارمەتی و با هاوکاری کات خزمێک کەسوکارێ دۆستێک؟ کێ هاوکاری کێ ئەکا؟ لەم ڕۆژەیە. نەوەڵا. کەس ئاگای لە کەس نییە. کەس ئاگای لە کەس نییە گەر کابرا ئەگەر مرد لە ڕای خوا کەسوکاری نەبێت ناشی ناشی بن. مناڵەکان نەگەشتنەتە تەمەنێک کە مەسەن یارمەتی تۆ بن. عەرزت دەکەم تۆ ئێستا ئەگەر باوکت مابێت ژنت هەبێ مەگەر دەوڵەمەنگ بن ئەنیا تۆ هەر ئەتوانی خۆت بەخێو بکەیت ناتوانانی باوکت بەخێو بکەیت وایە کوڕ وڵا ژنیان هەیە و گیان و خۆیان بەخێو ها؟ وەڵا هەرچی شتێک بێ هەر شتێک بێ هەر شتێک بێ تەبان باری بڵین ئەگەر شتێک هەڵگری بارێک هەڵگری بەرەوە بۆ نمونە بۆ سابوونکەران بە چەندێک یان بۆ تومەری بۆ چەندێک تومەری ئێمە ناسی ئێمانە ناسین بۆ شوێنە دووران. بۆ شوێنە دوورانە ناسین. هەر ناو بازاڕەکە. ناو بازار بۆ ئەچین بۆ سابونکەران ئەچین بۆ مایانی ماسەکە ئەچین بۆ ئەوانە ئەچین. ماستوش دێنن بۆ ناو بازاڕ؟ نەوەڵا سارش دەێنن نەوە ئێمە خۆت ماست کوێ بەس کابرایەکی دوکان نەش دەکرێ. ئیشەکە باشە زۆریان کەمە ئەو ئیشە. جا من چوزانم. نا کەمە یانی ڕۆژانە بەسن من چەند نەفەریت پێت هەڵی ئیش. خوای زانێ ڕۆژی وایە تا ئێوارە 7000 8000 پایە ناکا. ئەوە نەکەم. ئەرەوەڵا ئەی چی کابرا لێرەوە بارێکی بێ بارەکە بە بۆ مانی ماسەکە لە 1500 دەمی هیواشە تۆ پێشمەرگایەتیشی کردووە؟ ناوە. ئەسکەریش کردووە؟ ئەسکەریم کردووە. پێشمەرگایەتیم نەکردووە بەس دا ئەوەنەی ئەوەی کەوا سنگی ناوە بە گولەوە ئێمە نانمان ناوە بە خەڵک. لە لادێکانی خۆتان. خەڵقی سیرەمێرگم ڕۆژی وا بارە نان و ئاومان هێناوە بۆ سەرێوەزمە ڕێکێ بە یەکێک ئەڵێ کەبابی برراو دەرناچوو. لێرەوە جەیش هجوومێ کرد تەیارە تەقەیەکە ئێمە لێوەکانەوە بارە نانمان هێنا بۆ پێشمەرگە. لە بەخوا ئەوەشیان تا ئێستاش هەر بارەکەی. باش خاڵی دەم دەست خۆش بێت. نێوەی. ئەزانی چی بەتەمەن چی بامانەیە؟ بەتەمەن وانە بۆچی؟ لەبارەی چیەوە؟ لەبارەی مەسەر کە ئیشەکەن ئەوە نییە خەڵکیش پیر هەیە ئیشەکاتوان. 65 چەند ساڵ عسکەریشم هەبوو بۆیان نەکردم کە چێوە تا خەڵکەیە بۆیان کردووە هی پێشمەرگایەتی و هی نییە هین یعنی ئەمە ڕاستە تخوا من هەم کردن کەچی ئێمە بۆیان نەکردین ساڵەکە بە دوو ساڵ هە ساڵمە بۆ حسابی کە چەنەکە لەگەڵم 25 ئەوە چەندێ کرد هە ساڵەکە کەچی بۆیان نەکردین بۆیان نەکردم غەدریان نەکردم ئێستا ڕقەمەکەشم ماوە ئینەکەم ئەرزەکەم ئەرزەکەم بۆیان نەکردوم هەمووی وەری گر ئاخر وەجبە ئێمە بۆیان بۆیان نەکردین خۆ ئەمە ڕاستە ئەرزە ناوەکەشم دەرچووە ها لە فێرقە ئەوە حەماڵیەکەم وەڵا ئێستا تەقاوتم ئێستا مانگی 250 کرێ خانووەیەم بەخۆت ئەی ڕۆژانە چەندێکی ئیسفادەکەی لە وەڵی تر کرێی خانووەکە و دەرێنێ دەرێنم بەس من گیانێکم بە مەعاشەکەشە مەعاشەکەم نەبووە فەوتا بووم چەندە کرێ خانووی تۆ؟ وەڵا 255 جا بێجگە لە هینیش حسابی ئاو کارەبا و این لەسەر خۆمانە. مۆلیدە و لە مەعمەلی جگەرەکە بەڵێ بەس نیوەی ڕۆی نەما منیش لە داخە خۆم تەقاوت کرد ئینم نەما تاقەتم نە هەر ڕۆژ لە شوێنە دایانە ناین ئیتر وەڵام منیش لە داخە خۆم تەقاوت کرد وەڵا هەر لەو دەورە بەڵێ 250 بۆ وەڵا چوار بەڵێ ناڵم 255 بێجگە لە 255 گەش کرێ ئەمە 300 هزارێ ئەوی نشکە هینەکە عەرزەکە بۆمان دەرچوو بەس ڕقەمەکەش ئێستا لام ماوە بەزینەکەم بۆ دەرنەچوو ئەوەی چی پێڵە عەرزەی ئاخیر ئێمە تۆ ئێستا بڵین مالی 65 لەوانەیە نزیکی 50 ساڵ یان تۆ 50 ساڵێک نا 44 44 ساڵی 44 45 لەو دەورە بڵین بەرەو 50 بەڵێ تا چەندی تکەتوانین تۆ ئەم ئیشە بکەیت؟ وەڵای ترە تا چەند توانم مەر مەجبورم مەمە بکەم چەندیش خەڵک پێمەڵێ ئەڵێم هەر ئەمەم هەیە چونکە چەند ساڵەوە لە ئانی گرانێکەوە ها ئانی گرانێکە تا ئێستا ئەم ئیشە ئەکەم. بەڵێ لەو ئانەوە تا ئێستا وە چەند ساڵە ئەم ئیشاکەم پێشەوەش لە ئاهین بووم لە دایرە ئەنجا چەند ساڵیش لە عسکەری هە ساڵ لە هەرچی ئینەکانە مەعاری کۆمەی حاجۆمەران و بەسرا و کوێت و ئەوێ بەشدار بووین ئیتر خۆتە زانین چۆن ئەوێ هەتا ڕاستمان کرد عالەم هەمووی ڕایکرد ئێمە هەر لێما بووین بەس دوایی ئیتر ئەمینەکان هەبوو تاتاکان ها وەکو پازوا بوو عسکەری بۆوە ڕامان کرد خۆمان هین کرد خەڵکی ئەم شارەم وەڵا ئەرێ وەڵا ئەم شێخانەیەم دیو لێ لە دایک ئێستاش کرێچی خەڵکی شاری ئەرێ وەڵا کرێچیم باشە کاکە خەڵکی ئەم شارەشم ئاوە کرێچیم و ئەو عەرزەی وتمان بۆمان داماوە وەڵا ئەغا بۆ حەماڵەیە چێتە کەرکوک ئێمە شارەزاین. تۆ وەکو گەنجێک چی ئەڵێی بەرامبەر بەو پیرانەی ئیشەکەن یان چی چی داوا؟ وەڵی داوا لە حکومەت دەکەن ئاگایان لەمانە بێ یانی بە حەماڵی وەسام کابرا من ئەیناسم لێرە حەماڵیەکە ماوەیە ماوەی کە چێتە کەرکوک حەماڵیەکە ئەم پیرانە کەینە بڵێن بە تەمەنانە کە بە ساڵاتوانە کەینە ناو بازاڕەوە هەنێ جار گەنجەکانەوە نییە بێتە جێی قسە خۆشیان یان جۆرێک لە ڕابواردن دروست دەبێت. وەڵی ڕاست نییە ئەوە شتێکی ناشرینە بەرامبەر گەنج پیرێکی ئاوا. پیرێکی ئاوا بەرامبەر غەڵەتی بەرامبەر کە یا تووڕەی کە یا سوعبەتی لەگەڵاکەی. بەڵێ لەسەر وەکو ڕابواردنەکە زیاتر ئیستا بڵێ ئێمە لەم بازاڕە زیاتر بە تەمەنن تێگەی بەڵام هەڵەسن زیاتر ئەوانەی کە عەرەبانیان پێیە مناڵەکان زیاتر دەستگەن بە ڕابواردن یانی زۆر کات خۆمان لەسەر لایەن لەسەر ئەم پیاوە چاکەرە تووشی داندان بووبین لەسەر چی خەڵک زۆر مناڵ وەکو عەلاگە فرۆش وەکو ئەمانە زیاتر پیان ڕابێنن تێگەی لەبەر ئەوەی ئێمە زیاتر لە تووشی داندان دەبین لەسەر ئەم حاجیانە و ئەم پیاوانە. داوامان ئەوەیە کە حکوومەت بتوانێت یارمەتیەکان بن و مەعاشێکی وایان بۆ بڕنەوانێ کە نیان عەربانە بگێڕن و هەر ئەوەندە. هەنێکیان وەزعیان باشە هەنێکیان وەزعیان باشە مەسەلەن کوڕیان لە خارجە کچیان لە خارجە بەڵام هەر ئیش دەکەن. ئەزانی چیە ئێستا من دانێکیان ئەناسم بەڵێ وەزعی باشە دوسێ کوڕی لە خارجە بەڵام ئەڵێ ئەگەر یەک هەفتە واز لە ئیشەکەم بێنم پەکم ئەکەوێت. تێگەی ئەوەشیان نیە ئەوە لەبەر لەبەر حاڵ و جسمی خۆی چەند ساڵە بەو ئیشە ڕاهاتووە ئەڵێ ئەگە ئیستا من واز لە ئیشەکەم بێنم پەکم ئەکەوێت و ناتوانم لەسەر جێگە هەستم زیاتر لەبەر لە شولاری خۆیان ئیشی حەماڵیەکەن. خاڵە گیان چۆنیت؟ چاکی پاڵ بە عەربانەوە نیت؟ ئەرێ وەڵڵا. چەند ساڵە تۆ پاڵ بە عەربانەوە؟ وەڵای تەقریبەی حەوت هەشت ساڵ نۆ ساڵ دە ساڵە بوو. ئەی هیلاک نەبووی خاڵە گیان؟ بەڵێ وەڵا هیلاک بەڵێ چی بکەم. ئەوەی هەر بەرەو کوێ ڕۆی خاڵە گیان تۆ؟ وەڵا ئەی وا ڕۆمە خوارێ وردە وردە گە ئیشەکە بی ئەیکەم ئیشێکی نەبی شوکرێ خوایە کەم بەرێ وەڵا. چەند سەر خێزان؟ وەڵا تەقریبەی ئێستا کەم خێزان 16 سەر خێزان بووم ئێستا کەمتر بووینەوە تەقریبەی چوار خێزانین ئێستا. چوار خێزان. ئەرێ وەڵا. ئەم بڵێین ئەم عەرەبانەی کە پاڵ بکێنەی بۆ خوارەوان و دوای بڵێین ئەیەنیتە سەرەوە هیلاکە ئەکات؟ ئارێ وەڵا ئارەقەم لە جانی دێتە دەرەوە هەموو جانی دێشێ. کەسێ یارمەتی با هیچ هاوکاریی تۆ بکات؟ نەوەڵا یە کوڕم هەناویش ماڵێ خۆیانە هەر خۆیان پێ بەخێوە بێ. ئەرێ وەڵا ئەرێ وەڵا. جا ڕۆژی زوحمەشم بە ئەمری ئەو خوای گەورە ئەلێرەم ئیشە کرد هەتا ئێرە 150 هەزارم ئەدێرە نابوو بۆ چاوم هەڵگرت بۆ چاو هیچ پێ نابینم. بێم بۆ عەمەلیات. ئا ئەرێ وەڵا هیچی پێ نابینم بۆ چاو. وەڵا لێم کەوت 150 هەزار ئەرێ وەڵا. ئا بە هەنی بە اختیاریم لێرە نابوو ئیدی کەشم هێواران بە عەلاگە ئەدا بۆ ماڵەوە بردەوە بۆ ماڵم داوە. نەوەڵا هەر خۆ نەوەڵا هەر خۆمم نەوەڵا هەر خۆمم هەر خۆمم. وەڵا جا قورسە جا چی بکەین کاکە ناتوانم لە ماڵەوەش دابنیشم نەوەڵا هەر ئەوەیە. ئارێ وەڵ لە ماڵەوەش دابنیشم بێتاقەتە بم یان یەکەوم هۆ دۆر دەبگەڕێم باشە قالبم خۆشترە بێ. ئارێ وەڵا ئارێ وەڵای وەڕاوەتم گیان بە قوربان سوپاس دەکەم ماڵتانەوە باشە بە قوربان سوپاستان دەکەم. نشینان لەخوا بە زیاد بی. ئەرێ وەڵا شۆڕشی کوردستان بە سەلامەت بی. یا اللە یا اللە خوایە پشتەوان بەخوا. وەڵا جا هەر ئەو ئیشە یەکەم. وەڵا ئیشی دوکانەکان پێ بم بۆ خانە خەجاری خانەقا و پێی دێنمەوە بێرە هوردە هوردە و جار دوو نەوەڵا ئەشی ئەرێ وەڵای وێ 150 کیلۆی لێ ئەنێم بۆ هەورازی ئارێ وەڵا هوردە هوردە دێم بەڵا هوردە هوردە ئارێ وەڵا لە جادەی خانەقا بۆ ئێرە هوردە هوردە دێم جا وەڵای 2000 مەدەنێ و 1050 مەدەنێ و 3000 ئەوەندە ئیوە ئیشەکە ئارێ وەڵا لێرەوە بۆ خانەقا بە 3000 بە 2000 ئیوە لە خانەقاش بۆ ئێرە بە دوو بە سێ و نیو ئارێ وەڵا فەردەی ئەرێ وەڵا فەردەش لێ ئەنێ ئارێ وەڵا 50 کیلۆ لێ ئەنێ هویە جارێ وایە ئەزان بۆ پشت شت عەزەتی ناکا. بەخوا جا چی بکەم ئەزیەتم هەرە بەرێ وەڵا ئەزیەتم هەرە دا قابیلە ئەرێ وەڵا ئەرێ وەڵا کاکە گیان چی بکەین وەڵا برا ئەوە ئیشەکە ماڵی وا ئەڕوا چی نیە لە ماڵەوەش تاقەتم نیە دانیشتم ئەرێ وەڵا ئەرێ نەوەڵا هەنی کچێکی تەلەبەم هەیە و کوڕێکی تەلەبەم هەیە و لەت و بەرە ژێرترە و لەگەڵ خێزانەکەم نەوەڵا ئەوان ئیش ناکەن هەر لە ماڵەوە دانیشتن تەلەبەکەنەوە تەلەبەنە ئیشەکەش هەر ئەوە ئەرێ وەڵا تەلەبەنە تەقریبا ئەرێ وەڵا وەڵا کاکە بەفەرمی سوپاستان دەکەم ڕێزتان هەیە سوپاستان دەکەم ڕێزتان هەیە. وەرە تۆ تۆزێ من لەگەڵ دێم. تۆ خاڵە گیان بڕۆ ئیشەکەی خۆم بکەم. با ڕێبی تەواو. خاڵە گیان چۆنی؟ ئا چاکیش کرد. چی ئەفرۆشی خاڵە گیان؟ بەرێ؟ چی ئەفرۆشی؟ وەڵا ئەوە. عەلاگە ئەفرۆشی؟ ئەرێ وەڵا. ها؟ قازانجێکی وای لێکا کە کورە نەوەڵڵا قازانجێکی وا نییە من چاوم عەمەلیاتە گوێم گرانە فەقەراتمە هەزار دەردم هەیە. خانەنشینیت نییە تۆ؟ خانەنشینیت نییە؟ ها؟ خانەنشینی؟ خانەنشینی؟ بەڵێ. چۆنی نازانم. بەڵێ تەقاوتی شتی نییە؟ نەوەڵڵا هیچ هیچم نییە. هیچ هیچ نییە. سێ کە رەهینم کورە دووسمە کوتانم دەرناچوە ناوەکەم. ئەم عەلاگەیە فرۆش خاڵیان؟ ئەرێ وەڵا بەلاگە فرۆش. تۆ مالی چەنە؟ بەخوا من موالدەکەم زۆرە من زمانی مەلکە چکۆلە عەسکەر بووم ئەجا لە ماڵەوە بووم هاتبوون لە مناڵەکان پرسی بکرد ئەم هینی چۆنە هەروە بماشەڕای توان 935 زیاترم بەس. 935 زیاتر بەرێ 930 بیت تێناگەم 930 بیت بەخوای تێ نازانم کورە زیاترم دەمێکە من شەرم زمانی دەی خۆمان ڕەفیقی من نەماوە هەمووی مردووە بەخوا من جواب قوربان بە مشە وا وردە وردە خێزانەکەم 15 ساڵە کەوتۆ لە جێگا بۆ خۆشمەوە تا ئەوە چەند سەر خێزانە گوێم گرانە چاوم عەمەلیات. چەند سەر خێزانن؟ کورە هەر خۆم و مناڵەکانم و کوڕێکیشم هەیە. ئەم خاڵە بە ساڵا چووە تەوان وابزانم تەمەنێکی زۆری بردۆتە سەر و بەڵام گێچکەشی گران بووە دەردی خۆی ئەڵێ گێچکەم گران بووە ئێمە کە قسەی لەگەڵ ئاکەین زۆر جوان شتەکانمان نابیستێت بەڵام هەر ئێستا تا ئێستاش خەریکی ئیشکردنە ڕاستە ئیشەکەی ڕەنگە ئاسان بێت وانە بەڵام لەم تەمەنە پێویستی بەوەیە کە ئیسرەحەت کات نەکەوەی کە بەناو بازاڕا بسوڕێتەوە ڕۆژانە چوار پێنج سەعات بۆ ئیشکردن. خاڵە گیان چەند مناڵت هەیە تۆ؟ مناڵ؟ بەڵێ. وەڵا هەر کوڕێکی تۆم هەیە. دوو کچیشم هەیە بەرداو من بە شوو. خاڵێ و نەسێنم. ئەی کەس هەیە یارمەتی و با یارمەتی کورە بەڵێ یارمەتی چی نەوەڵا. کەس نییە. کورە نەوەڵا کەس نییە یارمەتی. ماشەڕایەت بێ تاقەتێ دەمێک شەناکم بۆ بازاڕ من چونکە فێری گەڕانم تاقەت ناگرم لە ماڵەوە. باش خاڵی عەلاگەکە بفرۆشەوە ئێمە لە کاتمان گرتی بە قوربان. بەرێ؟ عەلاگەکە بفرۆشە ئەڵێم. کورە دەوا خەریکم رێکی. پوری گیان مالی چەنە پوری گیان تۆ مالی چەنە تۆ وی بە قوربان بەخوا نابێ لێم بۆ ها حەز ناکەم بۆ حەز ناکەی پوری حەز ناکەم بە قوربان لە تۆ ڕۆم تێکە بەخوا ڕوم تێ ناکەم لە بەخوا ڕوێ بکەرە کوڕەکەی خۆت بەخوا ڕوم تێ ناکەم بەخوای گەورە بڕۆ وازیشم لێ بێنە دە بڕۆ دەی خوێندم بەخوا خوارد پوری گیان تۆ قسەمان بۆ بکەی گیان مالی چەنە پوری گیان تۆ مالیدم چلە چل چلی آه. چەند ساڵی ئیشی جلەکەی ئەم جلی کۆنە دەمێکە 20 ساڵە بێ 20 ساڵە بێت ئارەوە کرێچی پوری گیان ئارەوەڵا کرێچیم کچی نەقسانم هەیە نەخۆشم عیلاجە خۆم عەمەلیاتی دڵ کراوم. عەمەلیاتیش کراوی؟ ئارە والا. ڕۆژانە لە سەعات چەند وەی بۆ ئێرە؟ وەڵا لە نۆوە یەم تا ئەم حەلانە. ئەی بێتاقەت نابی لێرە؟ بەخوا بم و نابم و. باشە بڵین قازانجی ئەم جلانە لەوایە کە تۆ بژێنی. ڕۆڵە نافرۆشرێ. نافرۆشرێ. نا بەخوا. خەڵک تێر کۆنەیەوێ. بەڵام تەحەمولی واکەیت لە بەیانەوە تا ئێوارە لێرە بی. ئارە والا. تەحەمولێکی قورسی ئەوێت زۆری ئەوێت. بەخاتر لە بۆ نوێژنەکانە خۆم مەخڵافێ. ئەی کێ چێ شوشت بۆ لێنێ؟ کچێکم لەسەر ماڵەیە. هەموو ڕۆژێ و چێ شوشتەکە لێنێت؟ بەڵێ. ئەی خۆت هیچ ناکەی؟ ناوەڵا خۆم هیچ ناکەم. ناتوانم. بەڵێ ناتوانم. دەست ساغ بێ یاخوا. ماڵەکەم. مستەفا کاسێ بوو.